امرو لە مەراسیمێکە هەستاین بە خەڵاتکردنی قوتابیانی نوێی بنەڕەتی و دوانزەی ئامادەیی بۆ ئەو قوتابیانەی ئەو قوتابی خوێندکارانەی کە پلەی یەکەم و دووەم و سێیەمیان بۆ ساڵی خوێندنی 2014-2015 بەدەست هێناوە. بۆ یە هەر لێرەوە پیرۆزبایی لە سەرجەم خوێندکاران و قوتابیانەکەم و پیرۆزبایی لە کەسوکاریانەکەم و دەستی ماندوو نەناسانەی مامۆستا دڵسۆزەکانیان ئەکوشم و هیوادارم ئەو خوێندکارانە بتوانن بە ویستی خۆیان لەو کۆلیژانە وەربگیرێن کە خواستی خۆیانە و لە پاشە ڕۆژە ببنە ئەندامێکی بەسوود و بتوان خزمەتی کۆمەڵگەی کوردەواری پێ بکەن. دەستخۆشی لێو لە بەڕێبەرایی گشتی پەرەرە گەرمیانەکەم بۆ داوێشکردنی ئەم خەڵاتانە. بەڕاستی شتی گرنگە کاستن بەکارێکی وا هەم بۆ هاندانی قوتابیان و هەم بۆ ئەوەی هەست بکەم کەرە فەرامۆش نەبوونە. هیوادارم خوێندکارانیش لە داهاتوودا بتوانن خزمەتی گەم وڵاتە بکەن و سوودێکیان هەبێت. هەستێکی خۆشە کە دەستخۆشیش لە بەڕێبەرایەتی گشتی پەروەردەی گەرمیانەکەم بۆ داوێشکردنی ئەم خەڵاتانە بە هیوای ئەوەی کە داهاتوو شاهەر ئەم شتانە دووبارە بکەنەوە، ئەو هەستە لای خوێندکار دروست بکەن کە بتوانن ئەوانیش هەوڵ و تێکۆشانێکی زیاتر و دەستدێنانی پلەیەکی بەرز دەخوێننەوە لە داهاتوودا خزمەتێکی کۆمەڵگەی خۆیان بکەن.